لسرزم محورکانی برگری لخاشی کردستان سردانو بسر کردنوی هزی پیشمرگا للاین چینو تویشکانو بردوامو هاولاتیان پیتا پیتا کومک بو هزکانی پیشمرگا روانه دکن و پشتیوانی مادی و معنویان پیشکش دکن لپرسراوی محوری گرمسیری هزکانی پیشمرگی کردستانیش تأکید دکاتوا کبو همو جیهان رون بووا تنها پیشمرگی پار زری آشتی و دیموکراسی فراوانبوونی بازنەی پشتیوانەکانی هێزی پێشمەرگەی کوردستان و سەردانی کردنی پۆل پۆلی سەرجەم چین و توێژەکان و بەسەرکردنەوەی سەنگەرەکانی پاراستنی خاک و خەڵك ورەی هێزەکانی پێشمەرگەی کوردستانی بەرز کردووەتەوە لەو چوارچێوەیەشدا خوێندکارانی خوێندنگەی دواڕۆژ لە شاری سلێمانی سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستانیان لە میحوەری گەرمەسێر بەسەر کردەوە لێپرساوی میحوەری گەرمەسێر هێزەکانی پێشمەرگەی کوردستانیش وێڕای بەخێرهاتنی ئەو پۆلە خوێندکارە هاوکات ڕایگەیاند بۆ هەموو جیهان ڕوون بووە کە تەنها پێشمەرگەیە پارێزەری ئاشتی و دیموکراسی دارە شەرەفێکی گەورەیە بۆ ئێمە ئیساکە لەناو ئەم سەنگەرانە دانیشتووین ڕاستە بەشێکمان هەموو بووەتە ژیان بۆ ئێمە بووەتە بەشێک لە ژیانمان بەڵام ئەو بەشەی لە ژیانمان ئێمە خۆمان بە شەرەف هێزانین لەبەرەوە بە خوێنی هاوڕێکانمان بە تەمەنی خۆمان ئێمە و ئازادیەمان پاراستووە و خاکی کوردستانمان پاراستووە لە داگیرکەران پێشمەرگا ئیستاکە خەڵکی کوردستان بۆی دەرکەوت کە ئەو پارێزەری کەرامەت و حورمەتی ئەو وڵاتەیە ئەو پارێزەری دیموکراتیە لە دنیا و ئیستاکە ئێمە لە جیاتی هەموو دنیا شەڕەکەین لە دژی داگیرکەران لە دژی تێرۆریستان لە دژی ئەو شەمشەمە کوێرانی یانوێ جارێکی تر بە شەریعەت بگەڕێنەوە بۆ قەڕنەکانی سەرەتا کاتنەکان خۆشحاڵی کردین بە هیواین کە ئەم جۆرە سەردانانە کە بۆ پشتیوانی هەڤاڵانی پێشمەرگە ئەنجام مەدرێت بێگومان ئەمە خۆی بۆ خۆی ئەبێتە مایل ئەوەی کە ئێمە لێرە و هەڤاڵانی پێشمەرگە جەسوورانەتر داکۆکی لە خاکی نیشتمان بکەن و بە هیواین کە خوێندکاران گەنجان لە نزیکەوە ڕۆڵی هێزەکانی پێشمەرگە ببینن دەستخۆشی لەم برایانە ئەکەین کە لێرە هەموویان پێشمەرگەن و دیفاع لەسەر خانەقین و هەموو کورد دەکەن بەڕاستی ئەوەی کە ئێمە بتوانین بیکەین هاتووینە بۆ ئێرە وەکو یارمەتییەکی ئێمە بە کەم یەزانین بەس حەزمان کرد ئەم خوێندکارانەی کە هەڵساون بەم ئیشە ئەم ئیشە جوانە کە بیکەن و بێن بۆ ئێرە ئەم پێشمەرگانە ببینن بزانن چی ئەکەن و چی ناکەن و دەستخۆشی لە هەموو کەسێکەکەم کە بتوانێت کوردستان بپارێزێت هەر لە چوارچێوەی سەردانە بەردەوامەکان بۆ لای هێزەکانی پێشمەرگەی کوردستان باڵوێزی عێراق لە ڕۆمانیا سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستانی بەسەر کردەوە و ڕایگەیاند بۆ هەموو جیهان ڕوون بۆتەوە کە پێشمەرگە چەندە بەهێزە لە سەنگەرە دیبلۆماسیەکەی خۆمەوە گەورەی پێشمەرگە و ئەم هێزە گەورانە ئاگەیێنم بە دنیا کە داعش و شێوەکانی داعش ئێرهابێکی عالەمین یەخەی هەموو دنیایان گرتووە ئێستا کورد لە جیاتی هەموو دنیا شەڕ لەگەڵ عەقلیەتی داعش ئەکاکە داعش دوو خەتەری گەورەیان هەیە خەتەری یەکەمیان خەتەرە بۆ سەر خاک و نیشتمان و وڵات خەتەرێکی تریشیان بۆ تەشویحکردن و پیسکردنی ناوی دین و ئیسلامە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە ئێستادا گیان لەسەر دەستانە ڕوبەڕووی گەورەترین گروپی تیرۆیستی جیهان بوونەتەوە و زەبری کوشندەشیان پێگەیاندووە بۆیە تا دێت خۆشەویستی و چاونەترسی ئەو هێزە بەناخی هەمووان ڕۆدەچێت دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک